دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو feature ە و ئێمەش بەردەوامە بین لەگەڵتان لەم بەشەی تری بەرنامەکەمانا قسە لەسەر بابەتێکی تەندروستیەکەین و قسە لەسەر کەڕووی پێست دەکەین ئەمڕۆ بە گشتی با بزانین کەڕووی پێست چییە؟ هۆکارە باوەکانی تووشبوونی ئێمە بە کەڕووی پێست خۆی لە چیا ئەبینێتەوە؟ بۆ نموونە بۆچی زۆر کات لە ئەو کاتانەی کە پلەکانی گەرما زۆر بەرزە لە وەرزە گەرمەکانە ئەم کەڕووی پێستە زیاتر دروست دەبێت؟ با بزانین ئەمە تا چەند کاریگەری هەیە و بۆ ماوەی تا چەند کاریگەری هەیە؟ ئایا ئەم کەڕووی پێستە لە مناڵانە چۆن و بە چ شێوازێک دروست دەبێت؟ ئەگەر کەسێک کەڕووی پێستی هەبێت ئەگەری ئەوەی هەیە لە شوێنێکەوە بگوێزرێتەوە بۆ شوێنێکی تر یاخود لە کەسێکەوە بۆ کەسێکی تر بگوێزرێتەوە، شێوازی ئەو جل و بەرگانە یاخود quality ئەو جل و بەرگانەی کە ئێمە ئەیپۆشین ئەمانە تا چەند کاریگەریان هەیە و لە هەمووشی گرنگتر باس لە خۆپاراستن و چارەسەرەکانیش دەکەین ئەمڕۆ لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕۆشان دارا کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین وەڵامی سەرجەم پرسیارەکانمان ئەیاتەوە. دکتۆرە گیان سڵاو لێبێ و بەخێر بێی. سڵاو لانە خان گیان سەرچاوم سپاس. زۆر بەخێر بێی سەرچاوان. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان پێمان بڵێ با بزانین کەڕووی پێست چیە؟ بەڵێ ئەمە زۆر زۆر باوە کەڕوو لە با بڵێین هەر لە کۆنەوە هەر هەبووە زۆر جار مەسەلەن کە لە هینی با بڵێین هینی کۆبوونەوەی زۆرە مەسەلەن سەرکی لە مەکتەبێکی قەرەباڵغا لە جەوێکی مەسەلەن کە با بڵێن تەندروستی جەوەکە تەندروست نیە یا پاکوتەمیزیەکی تەواوی تیانە یاخود شوێنێک با بڵێن ئاژەڵ بەخێوەکەن مەسەلەن لە شوێنی با بڵێن هینی ئەها مەعەسکەر و شتا یان خەڵکی کە هینە بێت کۆبنەوە یا قەرەباڵغێکی زۆر ئێستا جۆری تایبەت هەیە مەسەن ئەگوازرێتەوە لە بەرۆی سەفەر زیای کردووە جا ئەوسا هەبوو بەس شوێنێک ئەم هینەی هەبوو ئەم جۆرە تایبەتی هەبوو ئێستا لە دنیای با بڵێن توانین بڵاو بۆتەوە هین نەماوە بڵێن زۆر زۆر تایبەت بێ بە شوێنێک خۆی طبعا ئەمە جۆرێکە با بڵێن لە میکرۆب کە بە گشتی ناویە بین میکرۆبیش طبعا ئەمە با بڵێن بە گشتی ئێمە بە کوردی پێڵێن کەڕوو ئەم کەڕووە مەسەلەن خۆی لە ئەساسە کە پێڵێن فطریات یا شتێکی وا جۆری زۆرە با بڵێن توانین بڵێن مەشروم قارچک نەوعێکە لە جۆری کەڕوو با بڵێن yeast و هینی هەیە بە ئینگلیزیەکەی mold با بڵێن وەکو yeast ەکە وەکو خومرە دروست ئەبێ با بڵێن ئەو میکرۆبێ یان ئەو ماد ئەو شتەیە کە ئەو کە خومرەش دروست ئەکات تەخەموری بەو شتە ئەکا با بڵێین ئەمە ئەکرێت ئەم هینە چونکە لەسەر شتێکی تر ئەژی ئەم فطریاتە با بڵێین ئەم میکرۆبە لەسەر با بڵێین ڕەنگە لەسەر دارێک بژی لەسەر با بڵێین ڕوەکێک یان لەسەر لەشی ئینسان یان لەسەر لەشی ئاژەڵێک پێویستی بە شتێکی ترە بۆی لەسەری بژی با بڵێین. یانی دکتۆر ئەمە دروست ئەبێت ئەوە نیە بڵێی لە پێستەکەوە دروست ئەبێ لەسەر پێستەکە ئەژی ئێستا نەوعی هەیە بەسەر پێستەکە ئەژی نەوعی هەیە نەوعمان هەیە ئێمە بە شێوەکی نۆرماڵ وەکو ئینسان وەکو مرۆڤ خۆمان هەمانە لەسەر پێستمان لەسەر پێستی ئێمەژی ئەمە با بڵێن خوای گەورە دروستی کردوە بۆی باڵانسی ئەو میکرۆبانەی سەر لەشی یاخود ناو لەشی ئێمە ڕاگرێت چ جۆرە مەسەن بەکتریای تایبەتیشمان هەیە لە هەنێک کاسە لە پڕێکە ئەم باڵانسە تێکەچێ یان کۆمەڵێک بەکتریا یان ئەم کەڕوانە زیا ئەکەن بە هۆکارێکی دیاری کراو یان دیاری نەکراو سەرەکی تووشی نەخۆشیە بێ ئەم شوێنە تێگی ئەمە دروستێکە جاری وایە هی خۆمان نییە لە وەکو وتم لە ئاژەڵەوە یا لە ڕوەکێکەوە یا لە خۆڵەوە لە با بڵێین نەقڵ بووە بۆمان بەڵێ زۆری زۆرە. ئەوە هەندێکیان نادیارە و ئەوە کە زیاد بوو. بەڵێ. ئێستا لەم وەرزە زۆر جار لە هینەوە تووشە بین وەکو وتم ها ئەچیتە شوێنی قەرەباڵغەوە لە لە دەوری مەسبەح و شتا با بڵێن هینی شوێنی مەلەکردن و ساونا و ئەم شوێنانە باشتر وایە نەعلی خۆمان پێ بێت تێگەی مەسەلەن شوێنی هین هەیە ها با بڵێین بانیۆی گەرمە ها bathtub ی پێڵێن یا hot tub ی پێڵێن ئەمانە احتیمالی گواستنەوەی ئەم شتانیان زۆرە مایۆی تەسک جلی تەسک ئەمانە هەنێ جار کە عارەقەکاتەوە لەگەڵ ئەم هینەیە با بڵێین ئەو باڵانسە تێکەیات و یان هینە هیوا هەیە لە ئاژەڵەکەوە توش بووە ناشزانێت. کەواتە quality جل و قوماش ئەمانەش کاریگەریان هەیە لەسەر دروست بوونی ئەم کەڕوە بۆ نمونە ئەو کەسانەی کە جلی نایلۆن لەبەرەکەن و عارەق زۆرەکەنەوە ئەمانە تا چەند ئەگەری توش بوونیان بەم کەڕوە زیاترە؟ ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان با بڵێین لە بەتایبەتی لە هاوینە. نەوعێکی تایبەتی کەڕوومان هەیە مەسەن بڵێن هینی لەشی پێ ئەڵێن تایبەت هینی لەشە هەیە هەمانە تایبەت هی دەم و چاوە هەمانە هی سەرە تەبعەن هەیە دەوری گوێ گرێتەوە بەس مەسەلەن هینی ناو لەشمان هەیە شوێنی هەستیار تێگەی بە تایبەتی ئەو ناوچانە کە ئێستا هینە لەو کەسانەیە کە لە شوێنی گەرما ئیشەکەن یاخود ڕتوبەتی زۆرە یان جلی تەسکیان لەبەرە یان جلەکانی ژێران نایلۆنی تایە ئێمە دایماڵن ئەم جلانە ئەبێ لۆکە بێت یاخود تا بتوانی جلەکەت دڵپ بێت و هەوای بۆ بچێ. باش ڕەنگی چۆنە یانی هەندێکیان ڕەنگی سپیە هەندێکیان ئەبینی سوورە. ڕەنگی زۆرە. ئەمانە چەند چەند ڕەنگیان هەیە؟ بەڵێ مەسەن زۆر جار ئیعتیماد دەکاتە سەر ڕەنگی پێستی کەسەکە مەسەلەن ئەو کەڕوە لە کەسێکی ئەسمەرا ڕەنگە سپی بکاتەوە ئەو شوێنە ڕەنگە لە کەسێکی سپیە یان ئاساییە سوور سوور دەرکەوێ لە هەنێ کەسی کەشە ڕەش دەرەکەوێ هەنێ جۆری تایبەتمان هەیە خۆی هەر ڕەش دەرەکەوێ کە کە ئیشەکا لەسەر ئەو پێستە ڕەشە بێ شوێنەکەی. لەسەر قژەکە مەسەن هەمانە سپی وەکو تۆپەڵ تۆپەڵی ڕەش دەرەکەوێ یا تۆپەڵ تۆپەڵی سپی مەسەن جۆری تر لە بنی پێ و لە بنی لە پی دەسا. چۆن جیای کاتەوە لەگەڵ کڕێشە لەسەر. ئا ئاخر بۆیە ئەمە ناڵێم ئەمە بەس پزیشکی پێست ئەتوانێ ئەمە دیاری کا بۆیە وەکو وتم ئا مەسەلەن هەیە وا ڕێک وا ئەزانی ئەسپێیە. ڕشکۆ ئەسپێ یاخیش یاخود مەسەن وازانێ مە کەچەڵ بووە لە پڕەکە یەک هینی کەچەڵیت بۆیەتی لە مناڵەکەیا یان لە گەورەشا هەیە ئێستا هەنێ جار سێر ئەمە ئەمە کەچەڵی نییە ئەمە هینێکە و چارەسەرەکرێ و قژەکەیەتەوە بەڵام ئەگەر سەر پەڵەیەکە و قژی پێوە نامێنێ و شوێنە ئێوە چۆن جیاکرێتەوە لەگەڵ دەردەڕێ ئەمە ناڵێم دکتۆرەکە ئەزانێت چونکە هەنێک نیشانەی تایبەتمان هەیە و زۆر جاریش پارچەی لێ وەرەگرین هینێک و ئەینێرین بۆ فەحس. با بڵێین لە موختەبەرا لەژێر میکرۆسکۆپا هینەکەن یاخود زەرعیەکەن زەرعەکەش زۆر زۆر سوودی هەیە بۆ زانینی جۆری هینەکە جۆری با بڵێین ئەو فطریاتە جاری وا هەیە ئەگەر وازی لێ بێنە کەسەکە ئیهتیمامی پێ نای ئیلتیهابێکی زۆر زۆر هەوکردنێکی زۆر دروستە بێ لەو شوێنەیە ئەبێتە هۆی بەڕاستی تر ڕەگی مۆکان لە ناوەچن ئەگەر ئیهمالی کات ئیتر ئەو شوێنە بە تەواوەتی مووی لێ ناڕوێتەوە. زۆر باشە دکتۆرە ئەی کەڕوو لەسەر نینۆک دروستە بێ بە تایبەتتر لە ئێستایا کە خانمان gel extension و ئەم بابەتانە زۆر بەکارەهێنن ئەگەری ئەوەی هەیە کە بۆ نمونە ئاو دزە بکا لە بەینی ئەم نینۆکەکەی خۆی و ئەو نینۆکی کە دایناوە ئەو بێتە هۆکارێک بۆ دروست بوونی کەڕوو؟ کەڕووی نینۆک جۆرێکە لە جۆرەکانی کەڕوو وەک وتم هی هەمانە هی لەشە هی ناو لەشە هی سەرە هینی هینی دەوری گوێیە هی ناو دەمە هی ناو لەشە با بڵێین هەشمان هی وا هەیە مەسەلەن لە هەڵمژینەوە سییەکانی تووشی جۆرێکی تایبەت لە کەڕووە بێ هەشمانە هی نینۆکە خۆی تایبەتە بە نینۆک نەوعی زۆرە هەیە سپی دەرەکەوێ هەیە زەردباو دەرەکەوێ لە حاڵتێکی زۆر پێشکەوتووە مەسەلەن سەوزباو و قاوەیی باو دەرەکەوێ جاری واش هەیە نینۆک کە بە تەواوەتی وێران ئەکا بەڵام ئەگەر زوو فریای کەیت و چارەسەری کەی یەتەوە نینۆکە کێشەی ئەمانە نامێنێت. مەترسیدارن دکتۆرە بە شێوازێکی گشتی ئەم کەڕوانە؟ ناتوانین بڵێین مەترسیدارە بەڵام ئەگەری ئەوەی هەیە ئەگەر کەسێک مەسەلەن نینۆکەکە نا هی نینۆک بەڵام ئەگەر هی قاچ بۆ نمونە تۆ پێڵاوی ئەو کەسە بەکاربێنی جۆرێکی تایبەتمان لە بینی نینۆک لە بینی پەنجەکانا دروستە بێ زۆر بڵاوە عەفو زیاتر هینی پێڵاوی داخراوە. مەسەلەن ئەوانەی کە ڕیازە ئەکەن یاخود مەسەلەن هینی پۆستاڵی داخراو لە پێ ئەکەن ئەمانە زۆر زۆر ئەو کێشیان هەیە جۆرێکیان ئەوانی عارەق زۆرەکەنەوە دروست ئەبێتایە. باشە مەترسیەکە لە شوێنی دروستبوونی کەڕۆکە زیاتر نییە؟ یانی بەپێی ناوچەکە بۆ نمونە لە سەرە لە ناوچەی هەستیارە لە قاچە لە هەر شوێنێکی ترا ناوچەکە مەترسیداریەدا بە کەڕۆکە یان کەڕۆکە مەترسیەدارە بە ناوچەکە؟ زیاتر با بڵێین خراپی یاخود بەردەوامبوونی ئەو ئەو نەخۆشیە تا چەند بێتە هۆی هەوکردنێکی زۆر لەو شوێنەیە تا چەند زیاتر هین بێت چارەسەری ئەستەمترە بێ و چانسی بڵاوبوونەوەی زیاترە بێ تا چەند تۆ ئیهمالی کەی ئەم شتە مەسەلەن جۆرێکی تایبەتمان هەیە زۆر زۆر ئەم هینە لە قاچیا هەبووە ئەم جۆرە با بڵێین کەڕوە لە بینی قاچیا زۆر زۆرە بە تایبەتی لە پیاوان بە تایبەتی زۆر کەسیش هەستا گەر بڵێی هۆکارەکە چی بوو ئەڵێ دەستنوێژ زۆر ئەکرم یانی هەر بەڕاستی قاچتنی زۆر بەڵێ تەڕکردنی زۆر تەڕکردنی زۆر ئەوە یەکێکە لە هۆکارەکان. بەڵێ. زۆر تەڕێکات و وشکی ناکاتەوە ئەمە کێشەکەمانە پاشان موباشەرەتەن ڕاستەوخۆ ئەو یەکسەر گۆرەوی بێ یا شتەکەی بێ لە پێ کاتەوە پێڵاوە داخراوەکەی و ئەم شێت با بڵێین هینە بێ بێتە هۆی زیاکردنی ئەم ئەم فطریاتە ئەم کەڕوە زۆر جار ئەمەنە ماوەیەکی زۆر یاخود بە قوت هەیبووە لە قاچیا سەیرەکەی مەسەلەن دەستی لە پڕێکا شتێکی تیا دروستە بێت لە قۆڵیا یا لە دەستیا لە شوێنێکی تریا وازانی ئەمە ئەگزیمایە بەس ئەوە بەڕاستی ئەوە id reaction ی پێ ئەڵێن هینە بێت وەکو هینێک وا بڵێین ڕەد فعلێکە بۆ ئەو کەڕوەی تر لە شوێنێکی تری جەستەیا دروستە بێت وەکو چونکە ئیلتیهابێکی بڵاو لە جەستەیا دروستەکە مەسەن لەسەریا هەیەتی سێرکی ئەمانەشی ئەیگرێتەوە لە پڕێکا وەکو ئیلتیهاب بەس لەو ناچێت تێگەی ئەم وازانێ ئەمانەی ئێگزیمایە فەرقی هەیە لەگەڵ ئەوە هۆکارەکەی ئەوەیە مەسەلەن هەمانە شێوەی زۆر زۆری هەیە مشکلەکەی ڕەنگە یەک بێت نەخۆشەکە بێت قاچی یان دەستی یەک دەستی زۆر جار یەک دەستی. وشک بۆتەوە پێست هەڵەیە یانیش تۆزێک شەق شەق بووە زۆر کات کە ئەمە پزیشکی پێست نەبێ وا ئەزانێ ئەمە ئێگزیما یا دەستی وشک بۆتەوە یا شتێ ئەمە جۆرێکە لە کەڕوو. جۆرێکی تایبەتە لە کەڕوو قاچیشی عەینمەشت مەسەن بنی پێی سەیرەکا وای لێ هاتووە نینۆکەکانی و پەنجەکانی یانیش هەنە جارێتە سەرەوە بۆ سەر پێیەکانی و مەسەلەن سەر پێیەکانی سەیرەکا وشک بۆتەوە یا ئەخورێ زۆر زۆر خورانێکی زۆر زۆری هەیە تەبعەن بینی پەنجەکانیش زۆربەی کات ئەیگرێتەوە هەنێ کاتیش نینۆکەکە گرتوێتەوە ئەبێتە هۆی مەسەلەن بڵاوبوونەوەی کەڕۆکە بۆ پەنجەکانیش ئەمەشمان هەیە. سەیرەکەی ئەمە لە شتێکی تر ئەچێ بەڵام لە ڕاستیا کەڕووە هۆکارە سەرەکیەکەی. زۆر باشە دکتۆر ئەگەر کەسێک کەڕووی هەبێت بۆ نموونەی تر لە هەر شوێنێکی جەستەیا بێ ئەگەری ئەوەی هەیە ئەم کەڕووە لەم کەسەوە بگوێزرێتەوە بۆ کەسێکی تر واتە گوازرێتەوە کەڕوو؟ بەڵێ ئەگەری زۆرە بەتایبەتی تۆ ئەگەر جلی ئەو کەسە لەبەرکەی یانی پێڵاوەکەی یان مەسەلەن شتێکی ئەو کەسە بەکار بێنی کە نەشۆرراوە بە جوانی لەم بە تەوقەی خۆ ناگوازرێتەوە. بەس بەڵێ مەسەلەن لەبەری کردو تۆ هەمدیس لەبەری کەیتەوە یاخود پێڵاوەکەی ئەو کەسە لە پێ کەیتەوە زۆر جار نەوعێکی تایبەتمان ئەگەر شانە و شتەکانی یەکتری بەکار بێنن ئەوە کێشەیە زۆر جار هەمانە لە ئسفنج و شتی مکیاجە کە بەکار هاتۆتەوە بۆ کەسێک کە کەڕووی هەبووە یانیش شوێنی نینۆکەکان کە ئەمە ئەگەر تەعقیم نەکرێ ڕاستەوخۆ ئەمە ئەگوازرێتەوە بۆ خەڵکی تر. دکتۆر ئەخورێت ئەم کەڕوانە یانی خورانی لەگەڵایە؟ زۆر جۆری هەیە خورانی زۆرە ئیزعاجی ئەکا کەسەکە خورانێکی زۆر زۆر بەڕاستی موزعیجە بەڵام هەنێ جۆری هەیە هیچ هینی نییە با بڵێن ئەعرازی نییە. نەخۆشیە درێژخایەنەکان هۆکارێکن بۆ توشبوونی ئەم کەڕوانە؟ بەڵێ ئەها ئێستا پرسیارێکت کرد جەنابت وتت چیەک هۆکارەکەی ئەگەر ئەمە مەسەلەن شوێنەکەی زیاتر یاخود هینەکەی وەک وتم ئێمە پێڵێن severity خراپی هینەکەیە تا چەند لەو شوێنە خراپ بووبێت مەسەلەن هەوکردنی زۆر کردبێ بووبێتە هۆی مەسەلەن ماوەکی زۆر زۆر مابێتەوە لەو شوێنە عومری کەسەکە زۆر جار لە کەسی بەتەمەنە خراپتر ئەبێت و درەنگتر چاکە بێتەوە یاخود لە پڕێکا دروسە بێتەوە زۆر جایش ئەڵێن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بەڕاستی هینە وای لێت نەخۆشەکە درەنگتر چاکەبێتەوە وەکو برینەکان مەسەلەن یاخود هینە یانیش یەتەوە هەنێ جار یاخود چارەسەری تۆزێ درێژخایەنترە مەسەلەن مناڵ لە هەمان کاتە یعنی بە هەمان شێوە زۆر زۆر تووشە بن تێگەی. کێشەیەکی تر هەیە هەنێ جار ئەڵێ مەسەلەن چەوری پێست ئەوانەی پێستیان چەورە جۆرێکی تایبەت لە کەڕوو زیا ئەکا لەسەر پێستیانە لە بەرەوەی بۆ لە بەرەوەی ئەم جۆرە کەڕووە حەزیان لە چەوریە مەسەلەن ئەبینی ئەو شوێنە پڕێکا مەسەلەن سەری هین بووە کڕێشێکی زۆری توش بووە سەبەبەکە هینە ئەوەیە کە ئەم چەوریە خۆی سەری چەورە بۆتە هۆی زیاکردنی ئەم جۆرە کەڕۆی کە خۆی هەر وجودی هەیە لەسەر پێستەکە سێرەکەی کڕەشەکە لە پڕێکا زیا ئەکا لە گۆڕینی وەرزا مەسەلەن یان ئەگەر شتێ بکا عارەق زۆر بکاتەوە ڕۆژانە و زیاتر چەور بێ پێستەکەی یاخود سەری سەیرەکە ئەم حاڵتەی زیای کردوە ئێمە چی ئەکەین چارەسەری کەڕووی ئەیەینێ زائیدەن ئەوە بۆی زووتر چاک بێتەوە ئەم کێشەی نەمێنێ زۆر جار هەنێک با بڵێین با بڵێین لێکۆڵینەوە کرا ئەبینن لە ئافرەتی دووگیانە یاخود مەسەلەن ئەوانەی حەبی مەنع ئەخۆن ئەمە بۆ ڕەنگە بێتە هۆی گۆڕینی مەسەن ئەمە یەکێکە لە دەراتەکانی کە hormonal با بڵێین change یان گۆڕینی هۆرمۆنەکان یەکێکە لە سەبەبەکانی دروست بوونی ئەم کەڕوانە یاخود با بڵێین وەک وتم ڕەنگە باڵانسی کەڕووی سەر پێستەکە تێک بات. زۆر باشە دکتۆر بە شێوازێکی گشتی مناڵیش ئەگەری توشبوونی هەیە بە کەڕووی پێست یاخود ئەوەی کە لە مناڵا دروست ئەبێ ئەگەر هەیە چ جیاوازیەکی هەیە لە چاو گەورەکانا؟ بەڵێ بەڵێ. جۆری چەند جۆرێکمان هەیە زیاتر بەس لە مناڵا تووشە بن بە تایبەتی کەڕووی سەر. مەسەلەن هەیە هەمانە خۆی ئەگزیمای هەیە یان پێڵن atopic dermatitis بیرۆی وشکی پێستی هەیە ئەمانە موعەڕەزن زیاتر بۆی تووشی کەڕوو بن یاخود هەوکردنی پێست بن ئەمە با بڵێن ئەم ئەگزیمایە یەکێکە لە هۆکارەکانی دروستبوونی ئەم کەڕووە. بۆ لەبەرەی وەک وتم کە پێڵەن barrier مەسەلەن ئەو شوێنەی کە دیفاع لەو هینە ئەکات مەسەلەن barrier ی پێستەکە تێکەچێ باڵانسی ئەو هینانەی کە بەرگری لە پێستەکە ئەکەن تێکەچێ ئێگزیماکە ئەو ئەو بەرگری بەرگری پێستە تێکەیە ئەبێتە هۆی دروستبوونی کەڕوو. زۆر جار لەو شوێنەیە مەسەلەن تر چ نینۆک بێ چ دەست بێ چ پەنجەکان بێ چ سەر بێ ئەم کێشانەمان هەیە مەسەلەن جاری وا هەیە کەسەکە حەبێکی تایبەتی خواردووە زۆر جار حەبی ستیرۆید کە بۆ هەنێک هەوکردنی تر بەکاریێت ڕەنگە ئیستیفادەیەکی هەبێ لەم لاوە ئەبێتە هۆی دروستبوونی کەڕوو لە کەسەکەیە لە شوێنێکی تایبەتیان مەسەلەن. مەسەلەن حەبی مەسەلەن زۆر جار وەکو وتمانە ها کەسەکە ئەڵێ من وەڵا زۆر عەمەلیم ئیلا بێ دەسی زۆر بشوا یان مەسەلەن ئەترسێ گەر ئەگزیمای هەبێ یا شتێ. شتێک یان نەخۆشیەکی تری هەبێ یان زۆر لفکەی لێ ئەخا زۆر شتی تیژ بەکارێنن ئەمە ئەنجامی پێچەوانەی هەیە بێتە هۆی دروستبوونی کەڕوو لەو شوێنەیە. زۆر باشە دکتۆر ئێمە بۆ هەموو نەخۆشی و گرفتە تەندروستیەکان زۆر قسە لەسەر خواردنەکەین و کاریگەری و خواردنانەی کە ئەیخۆین هیچ جۆرە خواردنێک هەیە کە خراپ بێت بۆی کە توشی کەڕوومان کات؟ خواردن پەیوەندی هەیە بەم بابەتەوە؟ توشت بکا یان یان باش بێت زیاد کەمیشی کا. بەڵێ لە ڕاستی تا ئێستا شتێک نییە بڵێی هینە بەس زیاتر وتمان ئەو خواردنانەی کە پێست چەورەکات یاخود مەسەلەن شیرینی زۆر ئەمانە تۆزێک کێشە دروستە یا ئەگینا شتێکی تایبەت نییە ئەوە ڕەنگە پەیوەندی زیاتر بەو جۆرە کەڕوانەوە هەبێت لە گەدە و لە با بڵێن ڕیخۆڵە و هینەکانا هەیە مەسەلەن جۆرێکی تایبەت هەیە مەسەلەن لە ناو لەشا دروستە بێ ئەوانە زیاتر پەیوەندیان بە خواردنەوە بێ ئەبێت تا بتوانی مەسەلەن خۆت پاک و تەمیز ڕاگری چ لە خواردنەکەیا چ لە شوێنەکەیا یانی واتە خواردن هۆکار نیە بۆ توشبوون بە نەخێر بۆ هی پێست نەخێر باوەڕ ناکەم. دکتۆر ئێستا ڕۆشنبیریەک بەتایبەتی لە چارەسەری دەرمانیە لای خەڵک پەیا بووە خۆشبەختانە بەڵام ڕەنگە تا ئێستاش هەبێ هەر کەڕوویەک هەر قڵیشێ لە قاچا دروستە بوو کەڕوویەک دروستە بوو هەر بابەتێک ئا مەڵحەمی چاوەکە بێنن بۆ هەموو کێشێ مەڵحەمی چاو بەکارهێنن. بێنن تێی پێچن با شەو پێی بخەوێ بەیانی هەستێ. ڕاستە. دەرەنجام ئەبینی. بەڵێ خۆی موشکیلەکی گەورەیە. هەر بەڕاستی هەموو چەورکردنێک باشە بە هەموو شتێک یان چی باشە؟ خۆی مەڵحەمی چاوەکە زیاتر چی بوو tetracycline بوو کە ئەمە دژە بەکتریایە ئەنتیبایۆتیکە ئێستا هی ئەو ئەوە. ئەوە وەک وتم کە ئەیکرد ڕەنگە کەڕۆکەی خراپتر کا چونکە جۆرێکی تایبەت لە بەکتریا کە مەسئولە لەوەی وەک وتم ئەو باڵانسە ڕاگرێت نایەڵێ ئەم هینە زیا بکات یا شتێ تۆ ئەوە ئەکوژیت کەڕۆکە زیا ئەکات مەسەلەن. لەوانەشە ڕەنگەکەی گۆڕیبێ بەس تەنها ڕەنگەکەی گۆڕیبێ پێمان وابێ چاک بووە. بەڵێ ئێستا موشکیلەکە ئەوە نیە موشکیلەکە کرێمی زۆر بەهێز بەکار هاتووە یا پەیا بووە. لە سەیدەلەکانیش ئەیەن زۆر موشکیلەیە مەسەلەن هەیەتی ئەڵێ دایناوە سێ جۆر دژە کەڕوو دژە بەکتریاش تێکەڵ کراوە ئەمانەی تیایە بەکاری ئەهێنێ بۆ هەر شتێکی بێ ئەوەی لێ ئەیات ئەمە ئەمە موشکیلەیە ئەمە چاکی ناکا خراپتری ئەکا واتە خراپە بە لە مۆقەتیش خۆشمانەوە هەنێ جار چاکی ئەکا. خراپە لە خۆشمانەوە کرێم بەکار بێنین. بەڵێ مەسەلەن ستیرۆیدی تیایە ئەوەی کە باسم کرد ئەوە خۆ یەکێکە لە هۆکارەکانی زیادبوونی کەڕوو ئەو ستیرۆیدی لایە تۆزێ هادی ئەکاتەوە ئینجا کە یەت بۆ لای ئێمە بە نەوعێکی تایبەت ئەسڵەن شکڵی کەڕۆکە گۆڕاوە چونکە ئیتر لە شتێکی تر ئەچێت بەڵێ لەم تێگەی ئەمە زۆر کەواتە دکتۆر لە چ کاتێکا گرنگە کە هاوڵاتیان سەردانی پزیشکی پسپۆڕ بکەن بۆ نموونە هەر گۆڕانکاریەکیان لە پێستیانا بینی ڕاستەوخۆ بێن بۆ لای پزیشک یاخود کە چیان بینی ئەبێ سەردانی پزیشکی پسپۆڕ بکەن بۆ وەرگرتنی چارەسەر؟ هەیە خۆی تەشخیس کراوە مەسەلەن ئەزانێ کە ئەمە ئەم کەسە ئێگزیمای هەیە تێگەی کە ئەم ئەم کەسە کە حاڵت یانیش مەسەلەن سەدەفی یا شتێکی تری هەیە ئەم کەسە کەسێکی لە پڕێکا حاڵتەکەی خراپ بووە ئەبێ سەردانی پزیشکەکەی بکا هی واش هەیە خۆی پێستی هەستیارە کە زانی شتێکی ناتەبیعی دەرەکەوێ مەسەلەن هینا ئەبێ سەردانی پزیشکەکەی بکا هی وا هەیە مەسەلەن شتێکی بەسیتە ئەوە ڕەنگە پێویست نەکا بە شێدارکەرەوەیەک چارەسەر ببێت بەڵام ئەگەر ئەم کەسە لە ماوەی دوو سێ هەفتە یا مانگێکا ئەم شتە زیای کرد و چاک نەبوو ئەبێ سەردانی پزیشکەکەی بکا. باشە تامێسک و چوزانم تێژەڵانی لێو و پێستی دەموچاو ئەمانەش هەر پەیوەندیان بەم کەڕووەوە هەیە یان شتێکی ترە؟ نا وەکو وتم پێست هەڵان ڕەنگە کەڕوو بێ ڕەنگە ئەسڵەن هەستیاری بێ ڕەنگە وشکبوونەوەیەکی زۆر بێ ڕەنگە ڕەنگە بەکتریا بێ بە عەکسەوە ڕەنگە ئێگزیما بێ هینی زۆرە ئەگەری زۆرە بەڵام تا مێسک ڤایرۆسە و کەیسێکی با بڵێن حاڵتێکی ترە ڤایرۆسە و ئەویش لە زۆر حاڵتا گوازراوەیە ئەگەر هین بێت مەسەلەن کەسەکان زۆر نزیک بنەوە لە یەک یا مەسەلەن شتێکی یەکتری بەکار بێنن ئەوەیان ڤایرۆسە کرێم و حەبی هەیە بەڵام ئەوە بەس تەنها مودەکەی کەمەکاتەوە خۆی چاکە بێتەوە. زۆر باش. بەڵێ. باشە کەواتە دکتۆر بە شێوازێکی گشتی چ ڕێگایەک هەیە بۆ خۆپاراستنمان لە کەڕوو باست لەوە کرد وتت هەندێک کات لە مەلەوانگەکانا یاخود لەم وەرزە گەرمانەیە بەڵێ. چانسی توشبوونمان بە کەڕوو زیاترە ڕاستە. چ ڕێگایەک هەیە بۆی کە ئێمە خۆمان بپارێزین؟ پاک ڕاگرتن با بڵێن وەکو وتم شتی تایبەتی خۆت بەکار بێنی مەسەن ئەچیتە شوێنەکانەوە با خاولیەکی خۆت داخە دانیشە لەسەری یاخود مەسەن نەعلی خۆتت پێ بێ شتێکمان هەبوو ئەوسا وەکو تەعقیمە زۆر جار قاچی تێ ئەکەی ئەو ئەو شتانە بکەی مەسەلەن ئەگەر هین بوو ئەو شوێنە مەیەڵە مەسەلەن تۆ عارەق کەیتەوە و شتێکی جل لەبەر کەیتەوە بەسەریا و پاکی کەرەوە وشکی کەرەوە ئینجا مەسەلەن جلێکی پاک لەبەرەکەی ئەو کاتە. باشە هەندێک شامپۆ و چوزانم لۆشن و سابوون و یانی تا ئێستا سابوونی ڕەقی لە بازاڕا خواستی زۆرە بەڵێ ڕاستە. یانی لای خۆمان وا باوە کە ئەمانە. پێست ئەپارێزێ لە زۆر بابەت ئەتپارێزێ نەک تەنها بە تەنها کەڕوو ڕەنگە لێبوونەوەی پێست و چزانم توێشخاڵی پێڵەن چیە ئەمانە توێشهەڵان بەڵێ توێشهەڵان ئەمانە ڕۆڵیان هەیە لە کەم تووشبوون بە کەڕووی پێست. خۆی وەکو وتم جۆرێکی تایبەت جۆری تایبەتمان هەیە ئێستا زۆر زۆر ئێمە خۆشحاڵین بۆ کە مەسەلەن نایەڵێت ئەم کەڕوە دروست بێ یاخود زیا بکا مەسەن کەسەکانی کە ئەو حاڵتانە زۆر جار ئێستا ڕاهاتوون مەسەن زۆر جار ئەو شێدارکەرەوەیە یان ئەو جۆرە کرێمە بەکارێنێ وەکو وتم بەرگری پێستەکە ئەگەڕێنێتەوە و ئیتر ئەم حاڵتە زیا ناکات دروست نابێت ئەتوانێ مەسەن کە هەستی کرد ئەو کەسانەی هەستیارە پێستیان بە تایبەتی مەسەن یان ئەو کێشەیان هەبووە تۆزێ زووتر ئەوە بەکار بێنن یاخود با بڵێن کە ئەچێتە دەرەوە دژە خۆرێک بەکار بێنێ کە لەگەڵ پێستی خۆیان ئەگونجێ ڕەنگە نەبێتە هۆی هەنێک هەنێک کێشەی تر دوایی. باشە من یەک پرسیاری ترەکەم ڕەنگە وەڵا پەیوەندی بە هەردوو ڕەگەزەکەوە بێ بەڵام وەی من زیاتر بینیومە بتم پیاوان زیاتر بە دەستنوێژ و کاتێک وتت نا نا ئافرەتانیش بە هەمان شێوە ئافرەتانیش بێگومان تووشێ بن پێڵاو دوولۆڕی بینەرەکان و جەنابت پێڵاو و بەکارهێنانی پێڵاوی هاوینە و زستانە ڕۆڵی هەیە لە زیاد بوون و کەم بوون و ئەم دیاردەیە؟ یانی بۆ نمونە هەندێک کەس هەیە ڕەنگە نەعلێک لە پێ بکا یان شەحاتێک لە پێ بکا ئەوە کراوەترە ئەویش بۆ خۆی کێشەیەکی تری هەیە کێشەی قڵیش بوون. یەکێکە لە چارەسەرەکانی کەڕووی پێکان و نینۆکەکان ئەبێت بە هیچ شێوەیەک پێڵاوی داخراو لە پێ نەکات تا چاکە بێتەوە جا مشکیلەکەوەی لە زستانا کێشەیە بەڵام ئیتر ئەو کەسە بێ فەقیرە خۆی هین کات با بڵێین چۆن ڵێین دەبر کا تا بتوانێ شتێکی داخراو لە پێ نەکا پێڵاو هەیە تۆزێک هەناسە ئەیات ئەڵێ وای وایان ناو ناوە تۆزێک کونی تایە هینە ئەمە تۆزێ باشترە یاخۆ ئێمە ئەڵێن با دەڵب بێ قەیناکە با نایلۆنی تیا نەبێ بە هیچ شێوەیەک گۆرەوێکانتان یان مەسەلەن ئەو پشتانەی لە پێیەکەن. باشە ئەو ببورە لانە ماشەڵا پرسیار زۆرە هەر ویستم پرسیار کەم وەش تیە ناوتم نەکا قەینا کرێم قەیناکە با بەدڵی خۆت پرسیار کە. بەکارهێنانی کرێم و دوایی گۆرەوی کردن بەسەریا و پێڵاو لە پێکردن ئەمە پارێزەرە شتێکی باشە یان کرێم ئەبێ لە هەوایەکی کراوەیا بەکار بێنێ تۆ بۆ نمونە یەمە لای جەنابت منەوە گرفتەم هەیە پێم ئەڵێی فڵانە کرێم بەکار بێنە لێی یەم و تر بچم ئیش و کاری خۆم بکەم یان باشتر وایە شەوان کاتێک لە ماڵەوەم کرێمەکەی لێیەم و هەوا لێیە و کرێمەکە جوان هەڵمژرێ ئەگەر بەس شێدارکەرەوە بێت و تۆ کێشەت زۆر نەبێت قەچێکە وازی لێ بنە با وشک بێتەوە و هینە بەڵام ئەگەر تۆ کێشەکەت زۆر بێ و شوێنە زۆر زۆر وشک بووبێتەوە ئەگەر بەس ئەوە بێت با ئێمە ئەم شتە پێڵێن ئەم تەکنیکە occlusion ی پێڵێن بە ئینگلیزی یەکێکە لە ڕێکانی چارەسەر یارمەتیە کە زۆرتر هەڵیمژێ ئەو شوێنە ئەو کرێمە یاخود ئەو چارەسەرە مەسەن هی وا هەیە مەجالی نییە شەوان ئەوە بکات کاتی نووستن ئێمە ئەڵێن جاری وایە نایلۆنێکیشی تێوە پێچەوەی کە تۆ وتە بۆ ئەوەی مەسەن لەبەرەوەی سەیرکەین سەدەفیەی هەیە یا ئێگزیمای هەیە کە ئەم حاڵتە بکات مەسەلەن شەو تا بەیانی پێوەی بێ ڕەنگە ئەوە باشتر ببێت تێگەی زووتر هەڵیمژێ زیاتریش هەڵیمژێ و کاریگەری زیاتر بێ چونکە هەیە لە ڕۆژا فریا ناکەوێ ئەم شتە بکات زۆر لەم تێگەی مەسەن فریا ناکەوێت کە دەستنوێژەکەی کرد کرێم زۆر با لە قاچی تێگەی مەجبورە ڵێن شەوان بیکە ئەم شتە مەسەلەن ها ئەوانەی کە بە تایبەتی پێستی وشکی قاچیان زۆرە بیکە و دایپۆشە جاری وا هەیە ناتوانێ مەسەلەن ئیشی هەیە ئەڵێن با هینەکەت نایلۆن نەبێ زۆر عارەق نەکەیتەوە بەڵام تۆ گۆرەوێکی لۆکە بکە بەسەریا ئەو چارەسەرەکەی بۆیە نووسین بۆی هەڵیمژێت تێگەی مەسەلەن لەبەرەوەی تۆ مەجالە نیە شتێ بەڵام باشتر وایە تەبعەن ئەگەر تۆ ئیسراحەت بی وەختێ هەبێ لێیەیت و مەسەلەن تۆزێ وشک بێتەوە و دوایی شتەکانی ترە زۆر باشە دەی لەخوا بەزیاد پێی بڵێ با ئەو بیکا. ئاخر ڕاستەکا توانیم پێم بڵێی دوای دکتۆرە بەکارهێنانی ئەنتیبایۆتیک ئەمە ئەکرێت چارەسەری تەواوی کەڕووی پێست بێ یاخود ئەمە کارێکی هەڵەیە چونکە من زۆر کەسم بینیوە کە کەڕوویان هەبووە ئەنتیبایۆتیکیان بەکارهێناوە ئەڵێ ئەمە دژە هەوکردنە سوودی هەیە بەو نا ئەوەیە کە پێم وتی وتم ئەوەیە کە بە عەکسەوە ئەنتیبایۆتیک کرێمی ئەو هیانە حاڵتەکە خراپتر ئەکەن بەس یەک کێشە هەیە هەنێک کەس ئەڵێ وەڵا چاک بوو پێی بۆ لەبەرئەوەی وەک وتم ئەو شوێنە بەرگری تێکچووە نەک هەر کە ڕوو تیایا دروست بووە بەکتریاش دروست ئەبێت تیایا ئێمە زۆر جار وەکو هین کە یە بۆمان هەردووکی هەیە مەجبور هەردووکی بۆ نووسین باش ئەو ڕەنگە لەو تێ بگات کە مەسەلەن بۆ هەموو حاڵەتێکە بێ ئەو بەکار بێنێ سەیرەکەی تۆزێ باشتر بە بۆ لەبەر هی infection ی بەکتریاکەی هادئ بووەتەوە بەڵام خۆ کەڕۆکەی ئەمە چارەسەری ئەوە ناکات کەواتە باشە دکتۆر باست لەوە کرد وتت چەند جۆرێکی جیاواز لە کەڕوو بوونی هەیە بۆ نمونە من ئەمساڵ تووشی جۆرێک لە کەڕوو بووم هاتووم بۆ لای تۆ جۆرە دەرمانێکت بۆ نووسیوم پێی باش بووم باشە ساڵی ئایندە کە بێتەوە لەم وەرزە گەرمانەیە من تووشی کەڕوو ببمەوە مەرجە هەر تووشی هەمان جۆر ببمەوە و بە هەمان کرێم باش بم یاخود ڕەنگە ساڵانە شێوازەکەی یاخود جۆرەکەی بگۆڕێ؟ نەخێر مەرج نییە هەنێ جار با. هەمان شت هەمان کەس ئەگەڕێتەوە بۆی لەبەرئەوەی ڕەنگە بە تەواوەتی چارەسەر نەکرا یا ڕەنگیشە خۆی هەر ئەوەکو نۆرمە فلۆرەکانی سەر پێستی خۆی بێ ئەو کەسە خۆی موعەڕەزە بۆ گەڕانەوەی ئەو شتە زۆر جار لە گۆڕینی وەرزەکانە بەڵام کێشەکە چییە زۆر جار ئەمە پێ ئەڵێن resistance ئەم هینە ئەم کەڕووە وەکو بەکتریا وایە با بڵێین بەرگری پەیاکا دژی ئەو جۆرە تایبەتەی چارەسەر مەجبورە سەیرەکەن ئیستیفادەی لێ ناکا ئێستا یان لە خۆیانەوە ئەمە شتیان وەرگرتووە کە تۆ بۆیان نووسی ئیستیفادەی لێ ناکا ئەبێ بە قوەتر و بە قوەتری بۆ بنووسی یا جۆرەکە بگۆڕی یانیش حەبی بۆ بنووسی لە مەرحەلەیەکی ترا مەرحەلەی دووەمە. بیکەم پێ بڵم تۆ بیڵێ دکتۆر چۆن پێستی مردوو لەگەڵ کەڕووە شکڵەکەی جیاوازە یانی چارەسەرێک هەیە کە خەڵک ئێستا کاچێ بۆ سەفەر یان لای خۆشمان بزان پەیا بووە خاچە خەنە ناو حەوزێکی ماسیە و ماسیەکان نازانم ئەو کەڕووە یان پێستە زیایە خۆن ئەمە وەکو چارەسەر بەکاریە؟ خۆی ئەمە activity ێکی خۆشە بەڵام ئەمە چارەسەری کەڕوو نییە ئەمە پێستی مردوو چییە هەر ئەو کیراتینەیە کە هی پێستەکەیە کە زۆر کۆ بێتەوە و مەسەلەن هینە توزێک زۆر جار کەسەکە ڕەنگە ئیهتیمامی نایابێ بەو شوێنە تۆزێ ئەوە کۆ بێتەوە هەنێ مەسەلەن ڕەنگە ئەو هینانە لەسەر ئەوە مەسەلەن با بڵێن ئەی خوات ئەو شتە گینا خۆت چاکی ناکاتەوە تۆ ئەبێ هەر دوایی خۆت خەریکی بیت. زۆر باشە دکتۆر هەندێک کەس هەیە ئێستا لە زۆرێک لە ماڵەکانە ئاژەڵی ماڵی بەخێوەکەن گەری ئەوەی هەیە لە ڕێگای ئەم ئاژەڵە ماڵیانەوە کەڕووی پێست لە ئاژەڵەکەوە بۆ مرۆڤەکە بگوازرێتەوە یاخود ئەمە بیروبۆچوونێکی هەڵەیە؟ نا نا ئەگەری زۆرە وەکو باسیشمان کرد لە سەرەتایە باشە. یەکێک لە هینەکان ئەوەیە کە تۆ وەکو وتم یا لە خۆتەوە توش یا لە خۆڵ و لە دار و بەرد و لە ڕووەکەوە یانیش لە ئاژەڵەوە ئاژەڵەکە ڕەنگە هی سەر پێستی خۆی بێ. هی خۆی بێ لەوە توش بی ڕەنگە هەر هەی بێ بەس ئەو نەوعە تۆ ئینسانەکە توش نەکا بەڵام ڕەنگە نا نەوعێک بێ تۆش توش بی پێوەی چونکە وەک وتمان جۆری زۆرە ڕەنگە ئەم ئاژەڵە خۆی هەر نیشانەی هینی نییە کە کەڕووی هەیە پێڵن intermediate host بەس ئەیگوازێتەوە مەسەن چۆتە دەرەوە ئێستا مەسەلەن ئێمە ئاژەڵمان هەیە ناڵێن بڕاتە دەرەوە. بەڵێ بەڵێ بۆ ئەوەی ڕەنگە جاری وایە ئەو شتانە بێنێتەوە ماڵەوە یانیش جاری وایە تۆ بۆیە هێینتەوە بە عەکسەوە مەسەن بە پێڵاوەکان تۆ کە هینە بێت ئەو وا بڵێین لە ماڵەکەتایە ئەو تووشە بێت تێگەی مەسەلەن ناڵێم نیشانەی نییە کە هین بوو بەڵام میکرۆبەکە یاخود با بڵێین کەڕۆکەی پێوەیە ڕەنگە بەر تۆ کەوێت بە بەردەوامی و تووش ببیت. ئەی ئەم سمارتە کردن و کچوزانم بۆ دیکۆر و مەنیکۆری پێڵن چی پێڵن ئا ئەمانە ڕۆڵیان هەیە لە کەم کردنەوەی ئەم بابەتە یان وروژاندنی چونکە لە سەرەتای باست کرد شتێکت وت وتت زۆر جار کەسێک تووشی ئەم کەڕوا نابێت لفکە لەو ناوچانە زۆر بە قایمی بەکارێنێ ئێ خۆ ئەمانە بە تەواتی سمارتە کردنە با وای بڵێین. ئەمەش جۆرێکە لەوەی کە وەک وتم زیاد لە ڕادە ئەو شوێنە با بڵێن عەزێت ئەیەن یاخود مەسەلەن ئیشی لەسەر ئەکرێ ئەبێتە هۆی تێکچوونی بەرگریەک. کەڕووی هەبوو نابێ ئەوە بکا. نەیکات باشترە بەڵام ئەبێ ئەو شوێنە پاک کاتەوە تێگەی چونکە کەڕووی نینۆک بۆ نموونە جۆرێکی تایبەت لە هین کوتمان ئەها پێستی مردوو کە تۆ وت وەکو ئەوەیە با بڵێن کۆ کۆ ئەبێتەوە ئەوە باشتر وایە ئەوە دەرهێنرێت و پاک کرێتەوە ئەو شوێنە هەنێ جار ئەو نینۆکە ببڕرێت. هەنێ جار نینۆکی قاچ یاخود نینۆکی دەست خەڵکەکە لێی تێکەچێ یاخود ساڵۆنەکان چونکە نازانن ئیشی ئەوان نییە ئەمە کەڕوو نییە ئەو لێی تێکەچێ ئەمە لە زەختەوە دروست بووە تێگەی لە لە عەزێتدانی نینۆکەکەوە یاخود پێڵاوی داخراوی زۆرەوە کەسەکان ڕەنگە بڵێن ئۆ ئەوە مەسەلەن کەڕووی هەیە نا ئەمە نینۆکەکە عەزێتی گەشتوە بەس وەکو کەڕوو دەرەکەوێ لە ڕاستیا وەکو وتم زۆر زۆر لێزانی نییە تۆ بۆی ئەمانە جیاکەیتەوە. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە بەرگری لەشیان لاوازە ئەمانە زیاتر ئەگەری توشبوونیان هەیە بە کەڕوو؟ لە ڕاستیا یەکێکە لە ئیحتیمالەکان بەڵێ بەڵام ناتوانین بڵێین هەموویان چونکە مەسەلەن بۆ نمونە ئەوانەی نەخۆشی ئەیدزیان هەیە سەیریان کردووە کۆمەڵێک کەڕوو هەیە هەر ئەسڵەن نایگرن بەڵام هەنێکی تر زیاتر ئەیگرن ئەوان لە خەڵکی تر مەسەلەن یاخود خراپتر ئەیگرن و چاک نابێتەوە زۆر جا زۆر درەنگ هی نەبێت. دکتۆر ڕۆشان دارا پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زانیاریەکانی بەڕێز دکتۆرە گیان ماندوو نەبی دەست خۆش. خۆشویستان لەگەڵتان.